یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوامە لە هەنگاونان بە ئاراستەی خزمەتکردنی زیاترین گەلانی عێراق و هەرێمی کوردستان بۆ پێکهێنانی حکوومەتێکی تەوافق شەراکەتی ڕاستەقینە لە بەرژەوەندی کۆمەڵانی خەڵکی عێراق و کوردستان. چارەسەرەکە ئینشەڵڵا هیوادارین لە یەکێتی نیشتیمانی کوردستان لە بەغداش ئەو مشکلەی موچە و ئەو مشکلەکانی گرفتەکانی کوردستان و یە عێراق هەموو چارەسەر بکە بە یەکڕێزیە کورد و یەک دەست بن لە حکوومەتی بەغدا و حال دەکرێت ئینشەڵڵا. بەڵێ زۆر ئومێدم بە یەکێتی نیشتیمانی کوردستانی هەیە لەسەر ڕێبازی مامجلالی دەڕوا و هاوکاری خەڵکیدا کە لەوە هەموو شتان لە ئیش و کار و خزمەت و یەکێتی لە پێناو بەرژەوەندی گشتی هاوبەشەکان جێبەجێکردنی دەستور ڕەخساندنی زەمینەی پێکەوە ژیاندا تاکید لە پێویستی تەوافقی سیاسی دەکاتەوە. یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵێکی کاریگەری هەیە لە بەغدا، هەمیشە کۆکرەوەی ماڵی کورد بووە و اینجا بۆ بەرژەوەندی عێراقیش لەگەڵ لایەنەکانی تری شیعە و سونە بە بەردەوام لەسەر خەتە بۆ ئەوەی حکوومەتێکی توقنقراتی و حکوومەتێکی فرانەتەوە و فرەحزب پێک بێتن. یەکێتی نیشتیمانی کوردستان و تەوافقی سیاسی و شەراکەت لە حکومڕانیدا بە ڕێگایەکی دروست بۆ پێکهێنانی حکوومەتی نوێی عێراق دەزانێت. یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵێکی گرنگە لە پێکهێنانی حکوومەتی عێراق لە کۆنەوە تا ئێستا، چونکە یەکێتی نیشتیمانی کوردستان لە پێکهێنانی حکوومەتدا لە مێژە و تەنان لە ئێستاش هیچ جیاوازی ناکات لە بینی کورد و عەرەب و شیعە و سونە ئەو شتانەدا بگرە مەقبولە بۆ هەموو چنی توێژەکان و ئەدیانەکانیش. هێز و لایەنە سیاسەکانی عێراق بەسەبارەت بە پێکهێنانی حکوومەتی نوێ بەسەر دوو بەرەدا دابەش بوون کە بەشێکیان داوای پێکهێنانی حکوومەتی زۆرینەی نیشتیمانی و ئەوانی تریش داوای حکوومەتی و تەوافقی دەکەن. لەو بارەیەوە چاودێرانی سیاسی دەڵێن تەوافقی سیاسی نێوان لایەنەکان لە پێکهێنانی حکوومەتدا سەرکەوتوو دەبێت. محەممەد جەلیل، کەناڵی بادینان، بەردەڕاش.